رئيس لينان بخشيه كسوكاري شيدانو برينداراني جنگي تيروري سنوركا لابرانبر دا پیشمرگا برينداركاني سنگر دو پاتيان کردوا لغل چاقبونو اندشن برکاني شروع برگري لنشتیمانك اندکن لقي كوي كمالي پیشمرگا ديرينكان لمراسمي كي شایسه دا خلاتي رزناني بخشيه كسوكاري شيدانو برينداراني جنگي تيرورو پیشمرگا ديرينكانو كوانداماني سنگر هاوکار لە مەراسیمەکەدا لە پرسیاری مەڵبەندی پێشمەرگە ڕۆڵی دانیشتوانی سنووری قەزای کۆی بەرز نرخاند لە شۆڕشە یەکلاییەکان و گیانفیداکاری بۆ خاک و نیشتیمان لە کۆباشێوە تا کۆبانی ئەمانەی کە ئێستا لەوێ دیفاع ئەکەن لە کوردستان خەڵکی کوردستانن پێشمەرگەی کوردستانن هیچ حزبێک نین شەڵەکە شەڕی میلەتی کوردە لەگەڵ تاریکی و لەگەڵ هەموو جەهالەت و لەگەڵ تیرۆریستانە لەبەرەوە من سپاسیان ئەکەم پیرۆزبایییان لێکن شەڵا سەرکەوتون و ئەو سەرکەوتانی کە بە دەستی شیانی ناوە زیاتری کەن باشتری کەن و بتوانین لە داهاتوویەکی نزیکە وڵاتەکەمان زیاتر پاکەینەوە لە هەموو تیرۆریستان و بە ئازادی ملەتەکەمان بژین هەستان بە ڕێزلێنان و مەراسممان ساز کرد بۆ ئەو هەموو ئەو پێشمەرگە تێکۆشەرانەی کە لە سنووری کۆێ ئیدارەی کۆێ کە پێشمەرگە بوون و لە بەرەکانی جەنگ شەهید بوون بەدەستی تیرۆر و هەموو ئەو پێشمەرگانەی کە لەو شەڕەیە بریندار بوون و پێشمەرگە دێرینەکان و پێشمەرگە کەمەندامەکانی سەنگەر ئەوانەی لە خیلالی ئەو فترەیە کە شەڕی تیرۆر بوو لە سەنگەرەکانی بەرگری بەشداریان کرد هاوکات پێشمەرگە بریندارەکانی شەڕی تیرۆر ڕایانگەیاند دوای چاکبوونەوەیان دووبارە دەگەڕێنەوە سەنگەرەکان و بەرگری لە خاکی پیرۆزی کوردستان دژ بە تاریپەرستان بجەنگن وەکو بریندارێک لە سەنگەرەکانی پێشەوە دژی داعش جەنگاوم و ئامادەمە هەر کاتێکیش ئێستاوە چا دەبمەوە و دەچمەوە بەرەکانی زەرگ و زۆر بەوڵەیەکی پۆلاییش ئامادەین لە سەنگەردا بجەنجی خۆش بە خۆشحاڵیەوە بەورەیەکی بەرزەوە لەوێ بووین گەلا باڵانمان ئامادەش بووین لەبوو هەموو قەیرانە و لەبوو هەموو شتێکەوە ڕوودا و هەر ڕوبەڕووبوونەوەیەک بەورەی جاران هیوادارم لە هەموو کاتێکدا کە ئەگەر کوردستان دووچاری هێشێکی ئاوا بوو ئێمە هەموو هەمیشە ئامادەین و سەری ڕێز و نەوازشیش بۆ پێشمەرگە شەهیدەکان بە تایبەتی ئەوان بەڕاستی ئەو شەهیدانەی ئەو جارە کە بەرگریان کرد لە خاکی کوردستان مەگەشی بریندار سەری ڕێز و نوازی بۆ شەهیدەکان هیوای چاکبوونەوە بە برینداریەکان دەخوازم هیوادارم مەردەمایەکی چاکبوومەوە بچمەوە بەرەکانی زەنگ خۆی من لە مەلا عەڵا بریندار بووم ئامادەم تۆزێک باشتر بم بچم بگەڕێم بۆ شوێنەکانی خۆمان بە سەربەرزی ئینشاڵا دەیان لە کوردستانی لە خانەقین تا کۆبانیا ئینشاڵا یەک پارچەی دەبی کوردستان بەبێ سەری بۆ هەموو شەهیدان دابنوێنین هەمومان بە هەموو کوردێکەوە دیفاع لە خاک و وەتەن نیشتمانی خۆمان دەکەین و گەلی کوردستان دەکەین یوەڵەم مەگە چار موزر بسمە و بەرەگاری جەنگ و پێداگری هێزەکانی پێشمەرگەی کوردستان و گەڕانەوەی بریندارەکانی جەنگی تیرۆر بۆ بەرەکانی شەڕ دڵنیایی دەداتە گەلانی کوردستان کە هەرگیز سەدەکانی داعش ناتوانن لە خاکی کوردستان نزیک ببنەوە و پێڵاوی گڵاویان بخەنە خاکی کوردستانەوە کاروان نازم کەناڵی ئاسمانی کەرکووک قەزای کۆیە با مادەبوونی دکتۆر فواد ماسوم سەرۆک کۆمار و حەیدەر عەبادی سەرۆک وەزیران و سەلیم جبووری سەرۆکی ئەنجومەنی نوێنەران و